بەڵێ بەخۆی دوو هەوڵ هەیە هەولێک لە سەرئاستی عێراق ئێمە وەکو بەشێکی لە عێراق حکوومەتی عێراقی بە ڕێگای وەزاری تەندروستی عقدەشیان کردیە لەگەر شەریکەی ڤایزەری ئەمریکی کەوان ملیۆن و نیو زۆرعا بهێنن لە بۆ عێراق هەرێمی کوردستانیش بەشێک دەبێت بەشی خۆی دەبێت بە جێرەی ژمارەی دانیشتوان لەو ماکوتەیە هەروها حکوومەتی هەرێمی کوردستان بە ڕێگای وەزاری تەندروستیەوە لیژنەیەکی باڵای تەشکیل کردیە کە لە بۆ مفاوزاتکردن و قسەکردن لەگەر شەریکاتی عالەمی ئەوانەی کە بڕوا پێکراوان بۆ دابینکردنی بڕێکی تر زگەلەوەی کە لە بەغدا ئەلۆمان دێ ئەوش لە گفتوگۆدان لەگەریان ئیشاڵا بەشێکیش لە ڕێگای حکوومەتی هەرێمەوە دەکڕێ تاوەکو هاوڵاتیانی خۆشمان بە زووترین کاتوەری گرن بەڵام کاتەکەی تا ئێستا دیاری نییە بەڕاستی ئەحتیممالی هەیە مانگێک تا مانگی سێ وەزبەی یەکەم بگاتە ئێرە بەڵام ئامادەکاریەکان دەستی پێکردە بۆ ئامادەکردنی شوێنەکان لە نزیک لە ماوەیەکی نزیکیدا ئیشاڵا خولیش دەکرێتەوە لە ئەو کەسانێکەوە هەڵدەستن بە کوتانی ئەو خەڵکاناتی ئەو کوتانە شتێکی تایبەتی هەیە پێویستە کارمەندەکان خولێکی تایبەت ببینین بۆ ئەوەی بتوانین بە ڕێکی و بە سەلامەتی بیدەینە خەڵک.